با نزیک بونەوەی 209 من ساڵی دامەزراندنی شاری سلێمانی وەزارەتی ڕۆشنبیری و لاوان بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی بە چەند چالاکی جۆراوجۆر ئەم یادەی کردەوە. لسرته یادکه پیشنگایی که شیوکاری وینهی کسایتی نو دارکان سلیمانی نمایش کرا. هتانکی به خاکی سلیمانی عمور خاکی مزاجی عنبر و داری رواج عود برد خراج جوهر و جوبار عین نور شاهی همو نهار و سولی همو بهار توزی همو عبیر و بخاری همو بخور. گلالا پێنجوێنی هەڵبەسوان سەبارەت بە گرنگی کردنەوەی ئەم یادە وتی: گرنگی ئەم یادە لەوەدایە کە ئێمە دەبێت ئەم یادە بەرز ڕابگرین بۆ ئەوەی بۆ خۆمان بمێنێتەوە، بۆ نەوەکانمان بمێنێتەوە کە ئێمە شاری سلێمانی چۆن دامەزراوە. هەتا ئێستایش شاری بە شاری ڕۆشنبیری و بە شاری کولتوری و شاری پێکەوە ژیان و شاری هونەری ناسراوە. سلیمانی وەک ناوی شارێکی نوێ لە نیوەی دووەمی سەدەی هەژدە لە نزیک شارستانیەتی حەسەنتەپە، هەزارمێرد، قسقاپان و بێستانسوور بەتەنیشت گوندی مەڵکەندیەوە بەردی بناغێتدان هەبوو. لە دوای چەند ساڵێک ئینجا میر ئیبراهیم پاشا ناوەندی بڕیار و پایتەختی مرنشینی بابانی لە قەڵاچوانانەوە بۆ گواستەوە. ڕوونک عەزەت عارف دانیشتووی سلێمانی باسی لە ساڵانی پێشووی سلێمانی کرد: ئیتر تەقریبەن من 25 ساڵ لە هەولێر ژیام. بەس دائیم ئێمە هاتوچۆی سلێمانیمان کردووە، چونکە سلێمانیمان هەر خۆشویستووە. من لە مناڵیەوە کە مناڵ بووم ئەهاتمە ماڵی با پیرم لەسەر شەقام، کە ئێستاش ئاسەواری خانووەکە لەسەر شەقام ماوە، کە ئەچینە بەر دەرکی سەرا کە ئێستا ڕەسمەکانی ئەبینم و بە عەرەبانەوە. زۆر زۆر پێم خۆشە ئەو یادەوێریە کۆنانە، ینی ئینسان قەت لە بیری ناچێتەوە. ئیتر لەبەر ئەوە بێت کە لەوەش من لەسەر شەقامەوە بە پێ ئەڕۆشتین بۆ لای ئیسکانەوە، چونکە ماڵی پووری باوکم لە ئیسکان بوو. یعنی ئەو ڕێگاوبانە زۆر زۆر خۆش بوو کە ئێستا ڕەسمەکانی ئەبینم، هەموو یادەوەریەکانی تە بەرچاوم. ئیتر یعنی خۆشەویستیەکی وا هەیە بۆ سلێمانی. من وەلەو لە 25 ساڵ بە بۆنەی جامیعەوە لە هەولێر ژیاوم، بەس هەر حەزم کردووە لە سلێمانی بم. لە دوای کە 2005 گەڕاینەوە بۆ سلێمانی، ئێستا من لە سلێمانی ئەژیم. یعنی گۆڕانکاریەکی زۆر زۆر بووە لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی بیناوە، بەس بەداخەوە ئەبێ ئەو خانووە کۆنانە هەر بمایە، هەر بوایە وەکو متحەفێک، وەکو یادەوەریەک. ئەو کۆڵانانە قەت تێک نەدرایە. ئێستا زۆری ئەو شۆنانە تێگە درێ کە ببێ بە عیمارە و ببێ بە جێی
يعني نازانم جي هموشتك ماركتو جي سوبر ماركتو يعني او معالمانا خوزق حرب مايا شلشوني تر شتيان دروس كردا نك او معالمانا بروخينا بيكن بشتيتر شنو عمر فرمانبر وتي پیوسته همو سالك ام یاده بکریتوا ام وقتی پیونری ملی سلیمانی امرو بشدار بوین لم یاده که یادی دو سال سینو سالی شار سلیمانی که بشار حیاته که ناسراوا یک دنیا شتی جوان پیوسته کاد ام سالانه که ام یاده بکی نوانه بو پیشاندانی همو او نوانی که لدوی ایمو او جیلانی لدوی ایموین بزانن امشارت چی تیابوه چن کسایتی زور چالاکو دیاری تیابوه او تابلوی که تیپ هنری ملی پیشکشی کر دو تابلو بو نرابو لیک دو تابلوی زور سلیمانیانه بو که زور با پلش حاضر کرا براستی بو امبانه بو امیادی سلیمانی آماده کرا بو تابلوی که شاد بو هیچ نونیشان اکی نبو بابلین لجر نونیشان اکانه بو جگلوی که تابلو کی شاد بو بو ام بونه آماده من کرده بو بگو من پارزگاری لکلتور کراو و کوشار سلیمانی همیشه شت جوانه کان پارزگاری لان لکراو لک لبا و باپیران منو بو من ماتو بو نوې دوای خوش من بگو من ام شت جوانه هل شار سلیمانی امینه توانه بو ال شاری روشن بدی کپریتی لا طواوي إشي هنري بي إشي فولكلور بي إشي لهمو ريكو براستي شار سليماني بريتي لشتي جوان بريتي لهنر كلتور هایما بسران گنجی شاری سلیمانی دلت هوادارم جلی کردی حرب منه تو سلیمانی هر بخواه مکانی جوانه هوادارم هر پشوغه نکرد تو جلی کردی هیچ شار پشوغه نکرد هوادارم هر کردی بمنه تو هوادارم گنجی کانی خواه من کتب و کردواری و شعر و شتی نازه برنه ام جیله و چکا ام جیله جلی کنی نبینی و نوکانی نبینی و هوادارم هر کورسام پشوینه گرد
لکوتایی یادکه خلاتی ریز لنان درای چند کسایتی که هنری و ویژهی که لشاری سلیمانی خباتیان کردوا. چیمن اسماعیل رشان هنرمند سبارت به خلاتکی دلت امرو خوشحالم که لیادی شاری سلیمانی دا برای برایتی گشتی روشن بیری هنر خلاتی رزلینان با تمنی کار کردنم که زیاله 43 سال تمنی کار کردنم لبواری هنر دا خوشحالم بخلاتکه چون علی لروجی کیوایا کم من شارکم زور خوشوید که یکم جن بوم لسالی 1993 بانگیش کرام با فرانسا لو ساتا شوا حتی ام ساتا با یک چر کبیرم نکردو توانی که ام شاره بجی بیال مبرام دروا وش خوشویستی که گوری شاره کما دو همیشه که تابلو کم تابلو کانم نانیر مدروی ولاد یا نای فروشم حتی بشانی بینری شاره کمینیم ام روش خوشحالم که شاره کم او خوشویستیم ایاتو سپاس با ایوا سالانه لسال روشی ده مزرندنی شهری سلیمانی امیاده به چالکی جوره و جورده کرده توا.